بسم الله الرحمن الرحیم وبه نستعین. برایانی عزیزم، لە هەڵقەی 24 لە شەرحی مەتنی الآجرومیە یەکتر دەبینینەوە. بەخێربێن یاخوا سەرچاوان. تەبعەن ئەو دەرسیان دەرسی پێشتر لە چێن دەربووین؟ مەلا ساچۆ ئەچ لێرە نەبووین؟ بەڵێ مەلا ناتق، لە چێن دەربووین؟ لە بابی چ بووین؟ جوانە، مەفعول به، زۆر چاکە، مەفعول به بەرکار بالضبط. تەواو، بارك الله فيك. کە ئیسمەشی مەنسوبە وەنیە؟ ئاگدار بە، لەمەو دوا لە مەنسوباتیدا بابەتێکمان دێتە پێش، پێی دەڵێن ئەو شتە دەبتە جوابی چ. ئاگداری و ملاحەزەی بە، دەبتە چ دەرێن چ، ئەو بابەتە دەبتە جوابی چ. یعنی چۆن؟ یعنی سە مەسەلەن کە پرسیار لە مەسەن دەرم مامۆستا محەممەد لە کوێی؟ لە کوێی؟ باشە، جوابی لە کوێیش شوێنەکە لە بۆ بەدیار دێخی وەنیە؟ بە هەمان شێوە ئێستا کەمە چەند بابەتێکمان هەیە لە وەڵامی پرسیارێکدا دروست دەبی. چۆن مامۆستا؟ ئێستا بۆ نمونە مەفعول بهی، مەفعول بهی بکە خینمان، با بڵێین دەبتە جوابی من، دەبتە جوابی چ؟ من و لەگەر ما. باشە، میم به، میم به دەبتە جواب ماذا؟ من و ما. من لە بۆ عاقلە، ما لە بۆ غێر عاقلە. باشە، یعنی سە مەسەن کە دەڵێم ها بالضبط، مثلا ضربت دەری چ؟ لێمدا. ئەتو یان لە نەفەرەکتدا یان لە شتەکتدا وەنیە؟ ضربت من، ضربت ما وەنیە؟ ئەها، ما ضربت من، ضربت لە چێتدا؟ لە چتدا؟ دەرم ضربت مثلا موسى. باشە، ئەوە لە خۆی لێرە نییە. باش، و هەروەها دەتوانم ضربت تو شتەکی بێ گیان بینم کە مایەکەی لە بۆ بەجێ جێ بێ گیان نا، طبعا يعني بێ عقل، الغير عاقل. باشە، مثلا ضربت، حاشا لە ئەو ناوی کە پێشتر لێ نووسرابوو، الكلبة واجلكم الله. باشە، اجلكم الله، ضربت الكلبة يعني چ؟ یعنی لە سەگەکەمدا وەنیە؟ دەکەواتە ئەلێرەدا ما ضربتە، ضربتە ضربت الكلب، دەکەواتە جوابی منوماکە دەبتە مەفعول به. ئەوە بالضبط. لۆ ئەجا ئێستا لە بابەتەکان کەشیشمان پێ دەبی، لە بابڵێن لە تەمیزی، لە حالی، لە ئەوەکانی کەشیشمان پێ دەبی ئینشاءالله کە بینە سەری. ئەوە فقط بەڵێ جوابی منومایەکە الكلبەکە، حاشا ئەو ئیسمێک کە دەبتە جوابەکەی. دەرم من ضربتە، بە یەک کەلیمە جوابم دەوە، من ضربتە موسى، یەکسەر جوابەکەی موسا دەبتە مەفعول به. باشە، زۆر چاکە. ئێستا بابین شتێکمان هەیە پێی دەڵێن المصدر. باب المصدر، باب المصدر چییە؟ مصدر یعنی چ؟ زیاد زیاد، مصدر یعنی چ؟ عليك السلام، دیسان تازە تێژێ. مصدر یعنی چ؟ سەرچاوە. وەڵای وست برێی منظر، بەس پێیان گوتی ئەوای کرد لەگە سەرچاوە یەک ناگرتەوە. زۆر چاکە کاکە. مەصدەر لە کوردی بابەتێکمان هەیە پێی دەڵێن چاوگ، ڕەحمەتی خواتان لێبی. بالضبط، ئەمە چاوجی نونیمان هەیە، بالضبط چاوجی نونی مەصدەر العربی بالضبط. باشە، بزانم ئێستا کە سەهمەکەمان هاتە خوارێ. بسم الله، هو الاسم المنصوب. أولا اسم ليس بفعل ولا بحرف، ونیا؟ اسمە فعل و حرف نییە و زۆر چاکە. و هەروەها منصوبە. کاچی من ئەو منصوبەی یعنی ڕاستەکەی ئەوە ئێستا پێتان دەڵێم، ئەو منصوبە شەرت نییە. لەبەوەی منصوب ئەوە مەصدەر دەکرێ بە ڕەفع بێ، دەکرێ بە جەڕ بێ، وەچی مەفعول بهی نییە. ئاگەدار بە، لەبەرەوەی ئێستا مؤلف ئەوهای هینایە، ئەگەر نا بەخۆی وانە. باشە، ها لۆ وای هینایە؟ بزڕ قسەکە جوانە. لۆ ئەوهای هینایە؟ ئەو یەکسەر خەمی عالمەکەیتی برێەوە کابراێک لە عالمیدا. مەسەن تەمشاکە، ئێستا لە نمونەکەی پێت دەرم لۆ وای هینایە. بەس ئێستا با ئەوەی بین الذي يجيء ثالثا. لەبەر ئەوە، لەبەرەوەی سێمین دێ، ثالثا. ثالث یعنی چ؟ مەلا زیادە تو خیندیتت لە ئەکادیمیای فێربوونی زمانی عەڕەبی. ثالث لەگە ثلاثە فەرقی چییە؟ ئافرم، ثالث یعنی سێ، ثلاثە یعنی چ؟ سێ. ئافرم، باشە، دەرسەکان باش. ئەوە تەڵبەچ باشە. وەڵا نەزای با ساقیتم دەکردی لە ئەکادیمیای. باشە ثالثا یعنی سێیەم دێ لە سێ في التصريف الفعلي لە تصريف کردنی فعل. مامۆستا معنای چییە سێم قل دێ لە تصريف فعل؟ ئێستا بە بۆ نمونە نحو نحو یعنی چ؟ بۆ نمونە ضرب يضرب ضربا. ئەوە ئەها ئەوە ئەوەی لە زمانی عەڕەبی شارەزابی چووبی قاموسی عەڕەبی کردبیتەوە. ئەها بۆ نمونە باشە وا هەست ناکەی ئەوە ئسلوبەکە هەموو قاموسەکان ئەوها بۆ نییە؟ هەموو دەرێ هەر فعلێک دەرێ جلس يجلس جلوسا ضرب يضرب ضربا كتب يكتب كتابة قرأ يقرأ قراءة. مامۆستا ئەوە لۆ زمانی عەڕەبی هەمووی ئەوها دەداتێ کەلیمەکە ئەدی لۆ فعل ئەمرت ناداتێ. تێگەیشتی؟ زمانی عەڕەبی ئەوەی کە ئیشی پێ دەکرێ لە تەسریفی فعلی پێت دەڵێ دەڵێ نەسەرە یەکسەر فعلی مضارع دەداتێ نەسەرە ينصر نصرا. بزانە ئەها فعل ماضی باشە ئەوە ماضیەکە ئەوە ماضی ئاه باشە ئەوە یەضرب مضارعە جوانە ئەوەیان چییە؟ ئەو مەصدەرە. مامۆستا لۆ ئەمرت ناداتێ ئەوە ئوسلوبەکە یەکەمی شت ئەوە هاتیە. دوو ئەمر لە هەر هەمویان ئاسانترە لەبەرەوەی هیچی بەبێ قاعیدە ناڕوە. هیچ نازانم وەکو خۆم هیچ ئەمرەکەم نەدیتە برێمەوە شازە. باشە نانا هیچ شاز نیە هەمووی قاعیدەی هەیە هەر هەمووی قاعیدەی هەیە ئەمر یعنی ڕەش دەبتەوە زیاد دەبی کەم دەبی هەمزەیە بێ هەمزەیە هەمووی بە قاعیدەیە لۆیە بەڵام ئەرچی ئەدی مامۆستا لۆ ئەوانەیدا لەبەر فعلی مضارع بۆ نمونە بۆ نمونە فعلی مضارع پیتی پێش کۆتایی هیچ قاعیدەی نییە يضرب ئێستا يجلس جلس يجلس ضرب يضرب ذهب لۆ دەری يذهب لۆ دەری یذهب بێ زەمە ئێستا ئەو ضرب هەر سێکی فەتحە نییە؟ باشە ذهب هەر سێکی فەتحە نییە؟ ئێ باشە ئەو خۆ گەوە بی وەچی وی دەبتە چێ ذهب يذهب ضرب يضرب وایە وەچی وی نییە؟ خۆی تقریبا یان ئەسڵەن دەبی وابی بەڵام تەمشا دەرێ دەبتە چێ یذ ها ئەوە لۆم بووە فەتحە مامۆستا لەبەرئەوەی پیتی پێش کۆتایی لەم فعلی مضارعدا قاعیدەی نییە. قاعیدەی نییە لۆیێ لە تەسریفیدا ماضیەکەت دەداتێ مضارعت دەداتێ مەصدەریشت دەدات فعل ئەمر ناداتێ بەوی فعل ئەمرەکە تقریبا دیارە چی لێ دێ. ئەو سێ نەک ئا یعنی ئەو کو هاتی ئەو ها فعل ماضی ئەو کو هاتی ئەو ئەسڵەکە یضرب ئەو لەبەرەوەی ئەو چی تێدا پیت پێش کۆتای قاعدەی تێدانی بەڵکو کو جێمانی بووە بە هەمان شێوە مەصدەری ثلاثیش قاعدەی تێدانە ئێستا دێمە سەری بە تەفاسیلی باشە بەس ئێستا من چەند خاڵێکم لەو تێ لێ تێبگەن ئەوەلەن مەصدەر چیە ئیسمە لە کوردی چی پێ دەرن چاوگی نونی وەچی مەسەن کردن خواردن بالضبط تێکەل نەگە لەگە فعل معنای فعلی تێدا یان نا بەڵێ ئێستا خواردن معنای فعلی تێدا یان نا معنای فعل تێدا بەڵام ئەخوا بالضبط بام هیچ کاتە چیدا بێم خواردی دەخوا بخۆ نەخێر چاوگە خواردن ئەکل باشە ئەوەندەم لێ تێبگە جارێ سێمین پلە دێ دائما ماضی مضارع ئەمرنا لە تەصریفیدا لە قاموسەکان عامەتەن مەصدەر دێ ئەوەندەم لێ تێبگە ئێستا ئەوەندەم لێ تێگەیشتن ئەوجا دێمە بەڵێ مامۆستا ئەوە. بەڵێ. لە علمی صرف بالضبط لە علمی صرفیدا عادەتەن ئەو هەکەی وشەکەی دەنێ دەڵێن کاکە مثلا وشەکم بدێ قتل يقتل قتلا باشە درس يدرس درسا ئەو هاد ئەو هادێنین ئەوەیە سێمین قلدێ و گۆتیشم منصوب نییە ئازا ئێستا دێینە سەر چۆنیەتی دروست بوونی منصوب شەرت نییە منصوب بی بەس لۆ دەری منصوب لەبەرەوەی ئەها لە کاتی تەسریفەکەی سێمین قل بە منصوبی دەهینی ئەمما مامۆستا ئەدی مەبەستە چیە شەرت نیە مەنسوب بی؟ ئەو کەلیمەی بکە ناو بکە ناو جملەی شەرت نیە مەنسوب بی ئەو بەس لەو تەسریفەی ئەها ئەو سێقلیە ئەو سێقلیە مەنسوب دێ يعني مثلا كتب يكتب كتابة لێرە منصوبە نیە ئەو كتابة بهێنە ناو جملەی بە گوێرەی وەزعی خۆیتی وەچەوەکان کە نیە لۆ مامۆستایشە لەوانەیە هەندێک کەسێ تێنەگا مفعول به گۆتمان منصوبە نیە مفعول به منصوبە لە جوملەی لەو لای لەو لای دانێ هەر چیە؟ هەر مەنسوبە. فاعل چ بوو؟ بکەر مەرفوعە وەنیە؟ بیهنە و لە بیهنە و لە بیکە ضەمی هەر چیە؟ هەر مەرفوعە. ئەمما مەصدەر وانیە. مەصدەر وانیە. بن بالضبط لە ئەسڵدا لە کاتی ئەو تەصریفەی مەنسوبە وە زەناو جوملەی دەگۆڕێ. سە مەسەن کاکە ئەو ضربەن مەنسوبە یان نا؟ باشە. مەسەلەن دەڵێم چ؟ دەڵێم ضربت الكرة بضربة. دەفەرمودەی چی لێ هات؟ بۆ مەکسور بضربة. حرف جر لە پێش هات. حکمی هەر ئیسمەکە لە ناو جملەیدا بضربة قوية. عادي. لا لۆیە دەبێ ئەمە ئەوەی شیکەینەوە. کابرا مەصدەر بە مەنسوبی لە ناو مێشک خۆی لێک نەداتەوە. برێ کەلیمە چی دیت لە ناو جملەی مەنسوب نەبی برێ وەڵا ئەوە مەصدەر نییە. باشە؟ ئە زۆر چاکە. باشە مامۆستا. بابێ مزاین چێوە دەچین. بسم الله. وهو قسمان. قسمەکمان لەفظیە، قسمەکمان معنەویە. باشە لەفظیەکەمان مەبەستمان پێ چیە؟ مەبەستمان پێ فإن وقف لفظ فإن وافق لفظه لفظ فعله فهو لفظي. هەر کاتەکە موافقەی لەفظی خۆی بوو ئەوە لەفظیە. وەکو نحو قتله قتلا. یعنی چۆن؟ یعنی کاکە لێرە زۆر ئاسانە. مەصدەرەکە بۆچی لەفظی فعلەکەی چی؟ ئێستا ینی تخوا بە من بە مندارە چیش برێژ کاک شاکێ و قتله قتلا. قتلا وەچی قتل نییە؟ وەچێک قتل قتلا. وەچێکن یان نا؟ یعنی ئەوە بالضبط هەر لەو وەرگیرە وەنیە؟ ئەوەیە جلس جلوسا. وەچێکن یان نا؟ كتب كتابة. نهض نهوضا. تەواوە یان نا؟ وەنیە؟ نظر نظر نظرة. تەواوە؟ قتل قتله قتلا. لەکنە گۆ چییە؟ کاکە لەکنە گۆ قتلته قتلا. مشكلة نییە. بارك الله فيكم. لو خۆتان نییە. اه هەموو يجوز يجوز فيه آراء. ها؟ بە ضميرەکەی گۆڕایەوە. قتله قتلا يعني کوشتی بە کوشتنەکی يعني ئەوە لێرە لە بۆ تاکیدکردنەوەیە. باشە مامۆستا شتەکەیە لەوانەیە پرسیارێکی بکرێ. مامۆستا لە بابی مەنسوباتە من تەمشا دەکەم لە مەتنی ئاژوڕمی هیچ تێدا نییە. ئەوەی ما بابی مەنسوباتی مەفعول به تێدا، تەمیزی تێدا، حال تێدا، ظرف ئەوە مەفعول فيه ظرفی تێدا، ئەی ئیستثنای تێدا. وەڵای شتێکی من لە مەنسوباتی تێدا نییە. بزانم چێ دەزانی لە پۆلی دوازدەش دەخوێندرێ. ها؟ لە بەلاغەی نا، لە بەلاغەیدا نییە. نا، لە بەلاغەیدا نییە. هەر نا، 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 نا. لە بۆ تەوکید بەکاردێ بەس نەک هەر برین بەس بابەتی تەوکید. مفعول لأجله نا. دەی مفعول دەزا قل قل برێ قلەک دەردەچی. نا وەڵا ئەدە ئاخر قل ئەوە دیارەکە مفعول مطلق. آه. باشە مفعول مطلق. کاچی من لۆ چ بکەین؟ لەکن ئەو مەصدەرەی لەبەرەوەی مؤلف ئێستا ئەمن بم، ئەمن بم بۆ نمونە من شتێکی بنووسم ئێستا لەو سەردەمەی مەصدەری لە بابەک دادەنێم. بابەتە چکمان هەیە؟ مەفعول میم مطلقی لە بابەت چێ دادەنێم. بەس لۆ تێدانیە لە بەرەوەی مؤلفە و دوانەی جەمع کردیە لە بۆ معلوماتتان. دەمشە قتله قتلا. قتله کوشتی فعلەکەی وەنیە؟ یان قتلته کوشتی بە کوشتن. یعنی مەبەستی بە کوشتن چیە؟ لەوە چیە مامۆستا جملە بێتامە چیە؟ لەکن مە بێتامە، لەکنە عەرەبی وانیە لە بەرەوەی تەرجومەی کەلیمی دایما شت تێک دەدا وەنیە؟ یعنی تەرجومەی کەلیمی دایما گۆتیتم بالضبط. وكلم الله موسى تكليما. وكلم موسى وكلم الله عفوا وكلم الله موسى تكليما. باشە باشە وەک دیارە یعنی هەر کەسەکی بینی مندارەکی دوێنی زای ئەو کە تەکلیمەن لە چێ وەرگیرا؟ لە کەلەمەی وەرگیرا وەنیە؟ کەلەمە قسەی لەگەر کرد. چێ قسەی لەگەر چێ کرد؟ الله موسى. چێ قسەی لەگەر چێ کردیە؟ الله قسەی لەگەر موسای کردیە بە چ؟ بە قسەکردن. مەبەست چیە بە قسەکردن؟ یعنی تەکیدی دەکاتەوە کە خوا بە خۆی خودی ذاتی خۆی قسەی لەگەر کردیە، نەک برێم ئێستا من زێنم وەڵا من بە ئەحمەدم گوت ئایا ئەحمەد بە ئەحمەدم گوت دەکرێ بە خۆم پێم گوتبی؟ دەکرێ بە نەفەرە چکەم گوتبی پێی برێ هەر پێم گوتیە. بەس ئەدی گەبرێم بە خۆم بە ئەحمەدم گوت دەکەواتە قەطعی ئەو ظنەی دەکەی کە بێت هەر کەسە چکە پێی گوت ونیە؟ ئەلێرەش کە دەرێ وەکەلەم الله موسى ئێ خۆ معنایەکە تەواو بوو. ئەو ڕەوەی دەڕوێن تۆ کە جبریل بالضبط جبریل ئەو عقیدە هاتە ناوێ. ئێ جبریل عەلەیهی السلام هاتبیتە کن یان بە خەون بیان هەر بە شتێک بکە. بەڵکو موسا بە خۆی بە ذاتی ئەو عەفوەن الله سبحانه وتعالى بە ذاتی خۆی قسەی لەگەڵ موسا کردیە. عەلەیهی سەلام. زۆر چاکە. مامۆستا ئێستا تو گۆتت چ؟ گۆتت ئەوە مؤلف چی کردیا؟ مفعول مطلق و چی کەی لەگەر تێکەر کردیا؟ لەگە مفعول کاچی من. سلام علیکم. زۆر بە سەهلی. مفعول مطلق ملاحظە چی بنووسە؟ مفعول مطلق ميم مطلق مفعول مطلق مصدرەکی صريحة مصدر مصدرەکی صريحة بنووسمە منیش؟ وەمزانین دەرێن نا خەندی بوو. مصدرەکی صريحة ئێستا پێتان دەرم صريحة یانی چ؟ لە دوای فعلێک دێت کە لە لەفزی خۆیتی لەفزی خۆیتی. ئەز ئەخە مەصدر بابەتەکی جودایە مەصدر یعنی چ لە کوردی؟ چاوگ. ئەمما بەس لە من تێبگە مەفعول موتڵەق چاوگەکەی بەکاردێت تۆ لە ناو جوملەیدا. پرسیارەکە بەڵێ. نا نا بالضبط ئەزا تا ها سبب پێت بڵێم لەفظی لا دەبی مفعول ئەوە مفعول مطلق ئیلا دەبی لەفظی بی بالضبط قسەکە تەواوە بەڵام شەرت نییە ئەها گوڵی من تەمشاکە ئەگەر لە ناو جوملەکیدا فعلەکە هات مەصدەرەکەشی هاتەوە ئەوە لە بۆ چییە؟ دەبتە چ مەصدەرەکەی دەبتە چ؟ دەبتە مفعول مطلق تەواو ئەوە ئەسلی خۆی ئێستا بە ئێستا هەندێک تێکەر بووە نییە تەمشاکە ئێستا واز لە مفعول مطلق بین لە مێشکتان ئێستا گەیشتنە ئەو قەناعەتەی کە قەتلەن یەعنی چ؟ کوردیەکەی کوشتن دەکەواتە چییە؟ مەصدەر و زۆر تەجدید لەسەر ڕاکەی باشە ئێستا ئەوەم پێ برێ قەتەلەه فعلەکەیە قەتلەن چییە مەلا عەبدوڵڵا؟ مەصدەرە جوانە وەکو شکلی وشەکەی تەسریفی وشەکەی باشە بناغەی وشەکەی مەصدەرە پرسیارەکە لێداوێ چۆن مەسەلەن موسا لێرە بوویتە مەفعول به الله سبحانه تعالی بوویتە فاعل ونیە پرسیارەکە لێداوێ ئەو قەتلەنەکە مەصدەرە بوویتە چ ئیعرابی چییە؟ ئافەرین بوویتە چ؟ مەفعول مطلق لۆ لۆ لەک لەبەر ئەوەی لە هەمان فعلەکەی خۆی هاتیە هەر ئەوەندەیە باشە ئەوە بزانە دەبایە مؤلف بەڕاستی و دوو بابەتەی لێ کردبایەتەوە ڕبا حەمەد بی هەر لۆیش ئەو مەسەلەی با بڵین لەبەرەوەی ئێستا کە علمەکە با بڵین تەتەوڕی کردی و فروعات و بابەتە ئەو بابەتانەوانە دەبا لێکی کردبات و ئەمن کە ئینشاڵە گە خوا تەمەن بدا مەتنەکی وەکو ئاجڕومیەی کە نیەتمان هەیە بنووسین باشە بەڵام بە دوو مستەوا مستەوا یەک و دوو باشە لەبەر ئێستا لە مەتنی ئاجڕومی ئاجڕومیە بەڕاستان دە شتی تێدا لە بۆ مستەوای دووە و لۆ چ دەکەین هەندە شتی لێدا دەردەین لە بۆ مستەوا یەکی دادەنین و بە تەرتیبات و بەوانەی وەکی مەلا ئەحمەد هەموو جارێ دەیکا بە هێڵکاری و شتەکان دەیکەین و بە شەرح ناگەین ئەوە مستەقبلە نیشاڵا لەگە مستەوای دووش ئەوە بە هەمان شێوە شتانە کە پێویستە زۆر چاکە. دەکەواتە ئێستا یەکەم جار مەصدەر تێگەیشتی کە مەصدەر چاوگەکە وەکی چاوگی نونی هەر لە فعلەکەی وەردەگیرێ و ئەگەر بێت و ئەو مەصدەرە ئەوها کە بە مەنسوبی هاتەوە لەگە فعلەکەی دەبتە مەفعول مطلق ئیعرابەکەی ئێستا قتله ئەوە فعلەکەی فاعلەکە و مەفعول بیەکەی پێکەوە قتله بالضبط قتلا اعرابەکەی چێ دەبتە چ مفعول مطلق مفعول مطلق چیە دائما منصوبة وعلامة نصبه الفتحة بەڵام دەمەکانی دی ئەمن ئەوەکم هینا ضربت الكرة بضربة ئەو ضربة کاکە مەصدەر بوو یان نا لێدانێک مەصدەر بووە نیە مەصدەرە بەس بووە مفعول مطلق بۆ اسم مجرور بەڵێ نا نا پێش ناکە برێ وهو مصدر لە ئیعرابیدا بەڵام ئێستا دەتوانین بە ملاحەزە لە خۆت بنووسی هەموو مەفعول مطلقك مصدرە بەس هەموو مصدرك مفعول مطلق نییە. ايه لفظي بلا بلا بلا. بالضبط بالضبط. هەموو هەموو مفعول مطلقك مصدرە. هەموو مفعول مطلق مفعول مطلق دەبی مصدر بی. بەڵام هەموو مەصدەرەک خۆ نابتە مفعول مطلق، هەموو مفعول به، هەموو تێگەیشت، هەموو ئەوە بالضبط بالضبط تەواو کاکە. ئێ ئێ لەفزەکە وایە معنی نا معنەوەکە ئاسانە چیشمان پێ نییە زراوت لێی نەچی. ئێ کاکی من ئەوە لەبەرەی دوو بابەتی پێکەوە دەخینین ئەوە لە ناو بابەتەیدا. ئێستا بابێم بزانم لێرەش کەس کێشەی ما لە ئەوەی لە لەفظەکەی ئەو تر تو اسم مجرور، ئەو اسم مجرور علامة جر كسرة، هیچ کێشەی نییە. بەدرتان بوو مەلا ئەحمەد کچ پێکردن ئا بالضبط نانا ما شاء الله مەلا محمد. باشە برام، بەس مەفعول مطلق لۆ بەکار دێ، لۆ بەکار دێ مەفعول مطلق لە بۆ تەوکیدە برام، عادەتە لە بۆ چیە؟ تەوکید، لە بۆ تەکیدکردنەوە لە ئیشەکەی کە ئەو شتە وا بووە. باشە لە بۆ تەوکیدە. ئەوە لە پۆلی 11 هەیە مەفعول مطلق، لە پۆلی 11 هەیە، دەڵێ سێ جۆرمان هەیە: توكيدا للفعل ومبينا للعدد ومبينا للنوع. ئەوە ئاسانە بابەتە چی، بەڵام من نامە ناوی لێم دا چتۆ لێدان، ئەوە بالضبط مفعول مطلقە. لێم دا چ لێدانێک، ئەها لێم دا لێدانێک، ئەوە فکرەت لۆ هینام لێم دا لێدانێک، ها لێدانەکە مەصدەریان نا چاوگە لیان نە لێدان ونیا بووە چێ بۆ مەفعول مطلق لە بۆ لێمدایەکە بالضبط بالضبط نیسکەکەم خوارد چ خواردنە بالضبط فضرب ضربا بيمين بالضبط بيمين يعني باليمينة باليمينة اه بالضبط بارك الله فيك دكواتا فضرب ضربة فضرب بالضبط مصدرتي لبو ضربي مفعول مطلقة. باشا بارك الله فيكم. ئێستا معنوية چیە؟ وإن وافق معنى فعله دون لفظه فهو معنوي. ئەدی ئەگەر لە معنى وەچێک بوون بەس بە لەفظ وەچێک نەبن دەبتە معنوي. يعني وەکو چۆن مثلا مثلا دەرێ جلست قعودا، جلست يعني سکاکە دانیشتم، ئەدی قعودا دانیشتن معنایان یەکە بەس لەفظیان جودایە بالضبط. وقمت وقوفا قم والله دەرەوە وامزانی دەرێ دانیشتم بە پێوە. باشە کاکە تەجربەش ناکرێ. باشە کاکە جلست قعودا، جلست دانیشتم، قعد قعود يعني دانیشتم بە دانیشت، وقمت يعني هەستام، وقوف يعني چ هەستانەوە، بەڵێ وما أشبه ذلك ئەوەش کە بە بەو جۆرەی پێی دەچی. باشە بەو جۆرە ئێستا مەسەن ئەوە مەصدەرە، مەصدەرە ئێستا قعود چییە؟ مەصدەرە. وقوف چییە؟ مەصدەرە. بەڵام نەبوویتە مەصدەرەکی ئەوە مع ئەوەی لەفظی لە بۆ جەلەست و بەس معنایان وەچێکە. بالضبط متواتری لفظی معنوي کاکە بارك الله فيك. ئەجا بەڵام ئەوەمان زۆر ئیش پێ نییە معنوي، زۆرمان ئیش پێ نییە، ئەوە زۆر مهمە لەفظی. ها بەڵێ معنویەکە بەڵێ بەڵێ ئەگە وەکو مفعول مطلق بەکار بێ بەڵێ منصوبە معنوي، ئەگەر وەکو مفعول مطلق بەکار بێ ئەوەیە، بەڵام نابتە مفعول مطلق بێ، مفعول مطلق دەبی لە هەمان لەفظ بی نابی. ئاه خواردم لوشم کرد بزە خوا هەر خوارە بام ئاه بارەکە لە ماشەڵە تەڵەبەکانمان ئەویان هەیە تەڵەبەینە بەڵێ بەڵێ ئێستا بەڵێ دکتۆر گیان ئێ تەواو درت کاکە دری عاجز بوو کاچی من ئەمن بابێم ئەلێرە ئەوەتان لە بۆ دابنێم لەبەرەوەی ئەمە مەسادر بەڕاستی دەبی بزانن کو دروست دەکرێ. باشە ئەوە نوێ بوو. یا الله باشە ئەو لۆ ئیش ناکە. باشە المصادر صف 11 طبعا. باشە دەرێن تەوانەوانە بە درێژی بە کورتی بڕۆین لە بەرەوەی نانا smart board نییە کەم ڕۆژ کردەوە. باشە تعریف المصدر چێ برام؟ مصدر یەکەمیشت اسم اسمەکە مركب من أحرف الفعل لە پیتی فعلەکەی وەرگیرە تەرکیب کرا ڕێکخرا تێگەیشتی؟ ئەها واروەها دووەمیان دال على الحدث یعنی چییە؟ دەلالەت لەسەر ڕووداوەکەی دەکا. یعنی ئێسەوەشی گرتە گۆتمان مەسەلەن دەکە دەڵێم دەڕەسە دەرسەن دەرسەن ئا دەلالەتی دەرسکردنی تێدا نییە؟ خوێندن با بالضبط بەڵام چی جیاوازە لەگە فعل؟ مجرد من الزمن زمنی تێدا نییە. فعل چییە؟ فعل دووشتی تێدا لە ئیسمدا نییە. هەر بە شێوەی گشتی و ملاحەزە لە کنە خۆت بی. فعل دووشتی تێدایە لە ئیسمی دانیە. چ چ؟ یەک زەمەن. زەمەن لە فعل هەیە؟ لە ئیسمدا نییە. ئێستا مثلا دێم ئەحمەد، ئێ ئەحمەد چ پەیوەندی بە زەمەنەوە هەیە؟ نییە؟ نەخێر بەس دەڵێم ڕۆیشت. بە ڕۆی ئەها ڕۆیشت. زانە؟ ڕۆی. و هەروەها دووەمیشت خەریک بوو بڕۆم حەڕەکە. فعل دائما چی تێدایە؟ حەڕەکە. حەڕەکەی تێدایە. نا حەڕەکەی جوڵە جوڵەی ئەوەی مەسەلەن نا نا خۆ ئیسمی شار حەڕەکەی فەتحە و کەسرەی تێدایە. باشە ئه چوارەمیان مەسەلەن علم تعلیما ئەگە علم تعلیما فێری کرد بە فێرکردن تەمشاکە فێرکردن ئیسمە یان نا بەڵێ هەر لە کەلیمەی پیتەکەی حەرفەکان وەرگیرا پیتی حەرفەکان چیە وەر مەخسەم لە پیتی فعلەکەی وەرگیرایە نا بەڵێ لە حەدەسە چی دەلالەت لەسەر حەدەسەک ڕوودانێک دەکا فێربوونەکەی بەڵێ زەمەنش تێدایە یان نا نەخێر کورە نەخێر تێدا نییە تاقیم کردیەوە بەڵێ هەر لەگە بەڵێ ڕاتە بەڵێ بەڵێ هەر لێگەڕێ با بێن بزانین بسمیلاوە دنیاتە خوارێ با بێن بزانین کاکە ئەمە چمان هەیە أقسام المصادر ئەوە مهمە ئەومان ئەوە نەکرد ئێستا ئەوە هەموو تەرتیباتە لۆ خۆتان دەتوان لاپەڕش بکەنەوە تەرتیباتەوە چی من بنووسن لاپەڕش سپی ڕسمی دەگرین ئەوە ڕسمەی کە نایەتە سەر دەفتەرەکان گیانەکەم ئێ بەڵێ المصادر کاچی من سێ چار زۆرمان هەیە ثلاثی رباعی خماسی سداسی ثلاثی ثلاثی دەزان چیە عیبە دکتۆریان سێ ثلاثی سێ سێ پیتی دیارە لە عەرەبی کە دەرێن ثلاثی یعنی ئەو وشەیە کە لە سێ پیت پێکاتەوە نیە ڕوباعی چوار خماسی پێنج سوداسی شەش سوباعی ئێخ بەس نیتمان بالضبط احسن او خشتێتە مە بەڵێ بالضبط ثلاثی کاچی من مصدری ثلاثی کە زۆربەی فعلەکانیشمان ثلاثیە ئەوە چی خبرێکی ناخۆشتان دەنوێ لا تعرف إلا بالعودة إلى المعاجم لأنه سماعي ئەو هەم نووسێ لەوانەیە لە بەدیار نەکەوی لا تعرف نازاندرێ إلا بالعودة تەنها بە گەڕانەوە نەبی إلى المعاجم لە بۆ معجەمەکان یان معجم یعنی چ مەلا جیهاد معجم معجب نا معجم آه. آه. لە ئیمتیحانی مانجی سێم لە بۆم نینە کە مڕادفی معجەبی چێ قاموسە بەرێ لەوێ دەربوو هاتبووم معاجم باشە معاجم یعنی لە قاموسیدا ئیلا لە بگەڕێەوە سەر قاموسی لأنه سەماعی لەبەرەوەی سەماعیە دوو شت هەیە لە زمانی عەڕەبی شتێکمان هەیە پێی دەڵێن سەماعی ئەوکەی دی پێی دەڵێن قیاسی ئەو لە علوم شەرعیشدا وایە نییە سەماعی شتێکدا کشەکە کە تو جێل لێ بۆ یعنی شتە قاعدەشی نییە یاسایشی نییە تو پیدا ئەوە بکەی بری ئەوە ئەگەوها بۆ وەها دەبی نا قیاس نییە سەماعە جێل لێ بووە ثلاثی سەماعیە برام لۆ مامۆستا تەمشاکە فهمە فهما تێگەیشت تێگەیشتن كتب كتابة ئەوە چیە لۆ تا لێرە هەیە لێرە نییە باش فەریحە مامۆستا ڕاوەستە فەهیمە و فەریحە ئەوە لەبەر ئەوەی هەندێک گچکێ با بینووسمەوە باشە کاکە فەهیمە وەنیە فەریحە ئێ نابی کاکەوە حەڕەکان وەچێکە مەزدەریان وەچێک بی وەیان بە وەیان نە ئێ دەبتە چ فەهمەن بەڵام فەریحە بۆ چ؟ فەڕەحەن فەڕەحەن فەهمەن فەڕەحەن سەڕە سروڕەن هیچیان وەچێک بوو؟ نەخێر بالضبط زۆرمان هەیە إذا دل على الحرفة إذا دل على الألوان إذا دل على المرض إذا دل النادل إلى آخره بەڵام پێویست ناکە لە کۆتایشدا هەر شاز دەردەبینێت بەڵێ. مصدر تەکسیر؟ ناوەڵای جەمع تەکسیرمان نیە بەس مصدر تەکسیرمان نیە. ئەویان ثلاثیەتەکە لۆ خۆت ناوی لێ بنێ مصدر تەکسیر. تەسمیەکی نوێیە. برایان ئەوە ثلاثی قاعیدەی نیە بەداخەوە هەندێک لە کتێبەکاندا هەیە دەڵێ ئەگەر دەلالەتی ئیشکردنی هەبووەوە عادەتەن لەسەر عادەتەن ئەویش لەسەر ئەو وەزنەیە ئەگەر دەلالەتی لەونی هەبوو عادەتەن لەسەر ئەو وەزنەیە ئەگەر دەلالەتی نەخۆشی هەبوو عادەتەن لەسەر وەزنەیە مەسەلەن بەڵام ئەوە لە کۆتاییەکەی هیچ ناکەم نەوە هەموو شتە بێم لەبەر کەم لە کۆت 100% نییە سەتا بۆ منە نەوەتە لەو فەرەزنە ئەگەر تۆم وەزنە نەوەتەکە شەر بزانین هەر باشە بەڵام ئەوە بە گوێرەی معلوماتە دی مامۆستا کو بە گوێرەی معلومات کو دەبی 20 بیتت 20 بیتت باشە ئێستا مثلا كتب مصدرەکەی چییە كتب كتب ثلاثية كاتب ها كتابة ئەتو پێشە زین كتابەتەنە نا لۆ جێی لێ نەبووە ئێستا زانی سەلیقەیە بزم یانەوە تە دەبگەڕ ڕوباعیمان هەیە برام ڕوباعی مجرد-مان هەیە ڕوباعی مجرد یەعنی لە چوار پیتی ئەسڵی پێکهاتیە فعللە هەر پیتەکمە هەر فعلەکت هەبوو برام ئەوانە قاعیدەیە تەواو لەمەو دوا قاعیدەیە ڕوباعی خوماسی لێرەیە سوداسیش لێرەیە ڕوباعی خوماسی و سوداسی هەر هەمووی قاعیدەیە بە حەڕەکە هیچ ئەوەی نییە هەر فعلەکت هەبوو لەسەر وەزنی فعللە بوو فعللە ئەوە مەصدەرەکەی فعللة وفعلالا وەکو چ وەکو چ فعللە دەحڕەجە دەبتە چ؟ دەح دەحڕەجە تەن فعل دەحڕەجە فعللە دەحڕەجەتەن فعللەتەن باشە بابینە سەر مضعفەک زەل زەل زە لە مضعفە لە بەوەی زایەکە دوو جار دووبارە بتەوە زەلزەلە یاڵە بیکەنە سەر هەردوو وەزن زەلزەلە بالضبط زل ز ل تن زیل زالن ها هەردووچی دروستە زلزلەتەن وەزیلزالن باشە برام وەڵی پرسیارەکە جوانە با جواب بدەمەوە درم داناکەوی منیش ویستم باسی کەم کاکە کاکەوە لە ئەم دەمویست باس کەم بەس تەڵەبە پرسیار کرد مەلا ئەحمەد چ بکەم ئەوە لە حاڵەتێک بەکاربێ ئەگەر پیتی لە خۆی سێ چار پیت نییە پیتی یەکەم و دووەم و وەچێکە دووەم و چارەمیش وەچێکە وەچی زەل زەلە ئەها ز ز یەکەم و سێم وەچێکە یەکەم و سێم ئا یەکەم و سێم وەچێکە دووەم و چارەمیش وەچێکە ئەوەیە وەچی تر دەم دەمە قەلقەلە بەڵێ سەیتەڕە سەیتەڕە چییە؟ ها ئێستا ئەوە تایبەتە بەوەی کە دوو پیتی چ دەبی؟ دووبارە دەبتەوە نییە؟ بەڵێ جوانە بەڵام لەوەشیان دەبی ئەوەش دەبی بەڵام ئەوەی کە دووبارە نابتەوە بەس لە بۆ ئەوە دەبی وەکو مەسەلەن چ سەیتەڕە کاکە سەی طارە لەسە وەزنی چیا فعللە باشە دوو پیتی دووبارە بوویتەوە یەکەم و سێم و دووەم و چارەم و چێک بن مادەم کام مەزەری لە بۆ دەبی فعللەتەن وەفیان فعلالەن فعللەتەن لە بیرۆ دەبی بەس ئەگەر دووبارە بتەوە هەردووشی لۆ دەبی باشە ئێستا سەیتەڕە سەیتەڕە مەلا عەبدوڵڵا مامۆستا عەبدوڵڵا دەرس ئەتوی تێدا نەبی بۆ خوا بۆ خوا واز لێ ناینم ئەتو ئێستا پێم برێ ئەوە سەرفی تێدایە سەیتەڕە فعلەلە بیخە سەر وەزنی فعلەلەتەن کوری گەلەک ئاسانە بەس تا ئەچێ بۆ زیاتر ها بالضبط سەیتەڕەتە. سەیتەڕەتەن ئەوە دەیەوێ ها ئەوە دەبی بچن لە ئۆنلاینی تەمشاکەنەوە بەس کابرای ئۆنلاین لە خۆی حەڵقەی سێ چار جار لێداتەوە زانگۆت ئادی زۆر چاکە یەکەم پیتی ناوی ئێ باشە کاچی من ئەوە ڕوباعی ئەمما ئەوە دوو وەزنمان لێرە هەیە ئێستا سێ وەزنیشمان لێرە هەیە ئەوە چەند دوو لەگە سێی پێنج پێنجیشمان لێرە هەیە پێنج لەگەر سێی هەشت هەشت وەزنەشی سوداسیشمان هەیە نۆ نۆ وەزنمان هەیە لە ئەوەی تصریفی زنجانی دەرێ من بەمە شەرح کرد ئەی خۆیان زۆر چاکە تصریفی شەرح دەکەین خەمتان نەبی ئینشاءاللە باشە تەواوی شەرح ڕەشکەمەوە با بینە سەر چ مەزید مەزید. لە ناوی منەوە هاتێ طبعا زاد يزيد زيادة فهو زائد ومزيد ئێ مەزید و هەر گوتم بزانم لە ناوی منەوە هات. بالضبط. مەزید سێ فعلمان هەیە. ئەو مەزید چییە؟ ئەو فعلە ثلاثیەیە کە پیتەکی لە بۆ زیاد بووە. مجرد ئەوە ئەسڵە ئێستا فعلەلە زەلزەلە هیچ پیتەکی زیادە کا لێچکەوە زەلزەلە قلەکم لە بۆ لێکەوە دەبی برێم لەلزەلە یان زەزەلە نا دەبی برام هەر کاتێک ناوی مجرد جێ لێ بوو لە زمانی عەرەبی یانی پیتەکانی ئەسڵیە ناتوانی هیچی لێ کەم کەی مجرد یعنی چ؟ جميع حروفه أصلية. ئەدی مزید یعنی چ جهاد؟ بەڵێ برام کاک زیادکراو مەزید یعنی زیادکراو بەڵێ زیادکراو یعنی لە پیتە ئەسلیەکەی خۆی دەرچووە پیتەشی زیادی چووتە سەری وەچی مەسەلەن تەمشاکەن ئەفعلە ئەفعلە هەر فعلە کدید لەسەر وەزنی ئەفعلە بوو مەصدەرەکەی چیە ئیفعالن ئەفعلە یاڵە چێ نمونەکم دەداتێ لەسەر وەزنی ئەفعل ها ئەخرەجە بەبیرتان دێ ئەخ ڕە جا ئەکرەمە بالضبط وەچەکن قاعدەیە ئەخرەجە بیکە سەر وەزنی ئیفعالن دکتۆر مەڕوان آه بیکە سەر وەزنی ئیفعالن بالضبط إخراجا كرة جروبي ما دكتور بدم أوكي دي أكرمه ممتاز أحسن إحسانا ممتاز بالضبط یەکەچکە مەلاشاچێ و أدخل إدخالا. زۆر زۆر ئەمکانە مەلا ڕەمەزان إمكانا. باشە أشجع. إشجاعا. باشە ئەوە فاعلە ئەمما لەسە وەزنی هەر شتێکمان هەبوو لەسە وەزنی فاعلە بوو مەصدەرەکەی یان مفاعلەتەن یان فعالەن دوو وەزنە فاعلە چێم ئۆکم لە قاتل فاعل قاتل قاتل. يلا بخسر هەردوو وەزن قاتل جوانە مفاعلة مقاتلة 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 وفعالا قتالا. واز بینە ئێ ئێ برام تەمشاکە يلا نمونە شاكرة ملا رمضان شاكرة و بس غريبة ها إيه باشا باشا. آه نمونة شو قبل وزن فاعل بدي ب... إيه؟ كاتبة. مكاتبة. و؟ بالضبط. باشا. آه باحث ملا عبد الله باحث باحث ملا عبد الله. مباحثة. بحث. آه. أو ها أو الصرفة. باشا. فعل. فعل ما مصولو سيبيتا. ملا ناطق. أو السي انتارا فعل. سمبيتا أجلوم للرباعي نيتمو شدا شدەکە پیتە جوانە دەکات جوان دیارە فعلەکم دێ لەسەر وەزنی فعلەی نا نا شتەش کەم دێ لە قورئانی زۆر هاتیە سبح. ئەگە باشە هەر شتێک لەسەر وەزنی سبح بوو لەسەر وەزنی يعني لەسەر وەزنی فعل بوو مەصدەرەکەی دەبتە چێ؟ تفعيلا. سبح. تسبيحا. يلا. كرم. تكريما. ممتاز. أو كلم. تكليما. تنشتت. أو بابا خوان بري. بابا خوان فعل بريم تمام. لو من يلا فعلكم لبو بنا. كرم. بالضبط. يلا كرم دبتتا تكريما. عافرم. دكتور مروان. لقد قلنا قلنا منهم القرآن بنا ولقد كرمنا بني آدم. فعلكم لبو بنا. ها فعلك لسوزن فعل به. آه. درس. تفعيلا. تدریسا تفعیلا دراسة نییە دەڕەسە نەمگوتێ دەڕەسە باشە مەلا زیاد علمە علم فعل تفعیلا تعلیما باشە برام چێ حەزی کرد با نمونەش بین تۆ ئاساییە ها قدس تقدیسا جوانە باشە وەرنە سەر خوماسی خوماسی چەند ئەوەیە بەڵێ تسبیح ئاخیرەکەی ئەوەی بە ناو جملەی دەگۆڕێ بەڵێ دەکرێت ناو جملەیدا بکرێت ئاه. بەڵێ بزە سەفێرتان دەکەم خوماسا دروست دەکرێت ئەو جارێک کراوەکەی ئەوها لێرەکە. بەڵێ عەفوم بزانم پرسیارە چێ دەڵێ چێ؟ مەزید و مجرد فەرقەکەی ئەوێ مەزید بەڵێ پیتەکی زیادە جا پیتەکە دووە سێ زیادە دەتوانین لای بەی بەس مجرد ناتوانین ئێستا زەلزەلەمان هەبوو چ دەتوانین لای بەی بەس ئێستا ئەخرەجە کات دەتوانین لای بەی یان نا خەرەجە قاتلە قتلە شاکەرە شەکەرە بەڵێ وەقت نەما وەقت نەما بابێن خماسی خماسی پێنج وەزنمان هەیە کاکە ئەوە لۆ ئەمن زۆر وەزنم دانێ بەس ملاحەزەک مەلا ئەحمەد لۆ وەزنم دانێ مێشکیان وەکو بەرمەجە بەرمەجە دەبی لە وەزن وەرگتن هەر بەخۆی مێشکە مەرمەجە دەبی ئێستا تەڵەبەم هەیە لەبەرەوە هەندەم فعل پێگوتیا هەر فعلش بێدن یەکسە بەخۆی وەزنم دەداتێ و دەیگۆڕی بەخۆی مێشکت بمە بەرمەجە دەبی ئا تفعل هەر وەزنەکت هەبوو هەر فعلەکت هەبوو لەسەر وەزنی تفعل فعلەکەی لەسەر چ وەزنەکە ئەو کورە مەقسەد مەصدەرەکەی تفعلا ئەزە زۆر لە بۆ تا ئاسان کەم تەمشاکە کانی ئەوە کاچمی دوو فعلمان هەیە لە خوماسی بە تائی دەست پێ بکات دوو وەزنمان هەیە تفعل تفاعل ئاسانی دەکەم تفعل تفاعل زانی چی لێ بکە پیتی پێش کۆتایی بکە ضەمە وسلام تفعل تفاعلا باشە تفعل تفا عفوا تفعلا تفعل تفعلا پێش کۆتایی بۆ چ مەلا عەبدوڵڵا بۆ ضەمە هەر بە خۆشە دێ ضەمە تفعل تفعلا ئەدی تفاعل بیکە ضەمە پێش کۆتایەکەی تفاعلا ئەوها ئەوەی لەبەرکە یعنی ئێستا بە ملاحەزە لە خۆت دەتوانین بنووسی هەر فعلێکی خوماسی بە تا دەستی پێکرد مەصدەرەکەی پێش کۆتایی دەکەینە ضەمە والسلام مثلا تقارب تقاربا عفرم اه ملا عبد الله اه تقارب تقاربا ادي تخرج ملا رمضان تخ بس پێ پێشی کۆتای مادەم بە تا دەستی پێکرد خوماسیە پێش کۆتای بکە ضەمەتەوە نا هەر فعلێکی خوماسی بە تا دەستی پێکرد مەصدەرەکەی پێش کۆتای دەکەین ضەمە فقط دەرۆندێ باشە ئەوە بالضبط ئەوە ئەوە دەبی یعنی یان دەبی زۆر بەکاربینی یان دەبی لەبەری کەی بەڵام زۆر بەکارینانەکە چاکترە هەم ئەتو برێ و تاقەت لەبەرکردن هەمیش فێر دەبی زیاتر فعلی بینەوە ئەوانەی ئۆنلاین یا لە فعلی بینەوە لەسەر وەزنی تەفعلە یا لە فعلە چکەشم دەنێ تەفعلە دەی تد نا تدحرج نا تفعل ها تكرم تكرما تشكر تشكرا أدي تفاعل تقاتل تقاتلا عفوا تقاتل شەڕی لەگەر کرد تقاتلا شەڕ لەگەر کردن مصدر تداخل تداخلا بالضبط ئێستا سێ فعلی کەم هەیە بران بە هەمزە دەست پێ دەکا افتعل انفعل افعل چ چ ئەو فعلەکانە افتعل انفعل افعل کۆتایەکەی شەدەیە لەبەرەوە گەر بە پیتی حساب کە یەک دوو سێ چار شەدەکەش یەک ئەو پێنج وەنیە دووبارە فعلەکان لە خۆتان بنووسن افتعل انفعل افعل وەزن یاڵا هەر وە هەر ها ئەدی چی لێکەین مامۆستا ئەوانە برام یەک ئەلفی لە کۆتایی پێش پێش کۆتایی زیاد کە تەواو ئەگەر فعلێکی خوماسی برام مامۆستا مەلا عەبدوڵا هەر فعلێکی خوماسی بە هەمزە دەست پێ بکات چی لێ مەوەمزدەڕەکەی چی لێ دەکەین چی لێ دەکەین ئەلیفەکی لە پێش کۆتایی زیاد دەکەین وەسەلام هەر هەر ئەوە یەکەم بە تا دەستی پێکرد ضەمەچی لە پێش کۆتایی زیاد دەکەین ئەوانە بە هەمزەک دەستی پێکرد ئەلیفەکی لە کۆتایی پێش لە پێش کۆتایی زیاد دەکەین وەکو چێ افتعل. اجتمع. افتعل لە وەزنی اجتمع. کە دەوەرە بیکە مەصدەرەکەی افتعالا. اجتماعا. اجتمع افتعل. اجتماعا افتعالا. باشە؟ انفعل. يلا. ولو كاستفعل اقترب افتعل. استخرج استفعل. انقلب. انقلب. عفرم. انقلب انفعل. انقلابا انفعالا. الفش لە کۆتایەکەی زیاد دەکەن انكسر مامۆستا ئەوە ئەبە ئەوە انقلابە خەتەرە. ئافەرم یەکسەر مەصدەرەکەی دامە. انكسر انكسارا. یەکسەر لە مێشکت خەزن دەبی. انفعل انفعالا. انكسر انكسارا. تەواو. باشە؟ لە بۆ متعاشە ئەوە جۆ لە صافی دەخینی. ئێ. انحصر. انحصارا. باشە فعلەکەی کە ئیفعل ئەوە زیاتر لە بۆ لەو نوانەش بەکاردێ لە ڕەنگی. مثلا دەڵێم سەوز بوو دەرێ چێ؟ ئەو گوتم سەوز بێ اخضر احمر. تمام. اخضر بك اخضر بك افعلالا اخضرارا سەوز بوون. با ئەوەی بینەوە سۆر بوو. گورە سۆر. احمر افعل. ئەدی بگەمە افعلالا احمرارا. جوان. ها؟ خوا بام تدري گورە سۆر؟ بالضبط. احمر وجه راوش احمرارا. ها؟ احمر يعني سۆر بوو. يعني ڕەنگەکەی ئەوهانە بوو وەی لێ هات. احمرارا مفعول مطلقەکەیت يعني سۆر بوو بە سۆر بوون يعني ها؟ لحي... آه نا والله نابی. باشە تەوا برام ئێستا ئەوەتان ئەوە بوو. آخر وەزنمان یەک وەزنە زۆر زۆر ئاسان لەمیان ئاسانترە. ئەویش چێ سوداسی. سوداسی یەک وەزنت هەیە. استفعل. استفعل دەبتە چێ؟ استفعال. استخرج. استقدم. استقداما. استخدم. استخداما. استكتب. استكتابا. استبرق. استبراقا. استغرق. استغراقا. ها؟ ئەو زنجانیشمان شەرح کرد. ئەو هەر خەفەت لەوەی دەخوا. برام. برام دیتان ئەوە مەسادرە ئەوەندێ. ئەو ڕسمە لە خۆت ئەوەیە بەس هەر یەکە و نمونەم نەنووسێ بە قەستی مەلا عەبدوڵا ئەو های کردیە. و دەبێت تێبگەم. فەقیرە ڕسمە ئەوە باشە. با بین برام مەسادرەکان برام مەسادرەکان مەلا عەبدوڵا لە کۆی گشتی با بینەوە ئەوە مراجعەی مەصدر یاڵە لەگەرم با. ئەوەلەن مەصدر ئیسمە یان فعل یان حەرفە؟ ئیسمە. ئەوە لەلایە لە کوردی پێ دەرن چ؟ چاوگ. لە تەصریفی لە چەندەمی قلدێ؟ سێیەم. باشە مەصدر زۆر چاکە. ئەوە لەلایە مەصدر چەند زۆرمان هەیە؟ عەفوەن بەس لەگە فعلی فەرقی چییە؟ زەمەنی تێدا نییە. زەمەنی تێدا نییە. لەگە فعلی ئەوەی فەرقە. باشە چەند زۆرمان هەیە؟ جا برادەرەکەم گوتیەوە چەندە؟ ئەوە هەشت دەکا. چەند زۆرمان هەیە؟ چار. باشە یەکەم چ بوو؟ عەفوەن ثلاثی لەولا. ثلاثی. ثلاثی چەند وەزنی هەیە؟ پێویست ناکە لەبەر چییە؟ سەماعی بوو یان قیاسی بوو؟ قیاسی بوو سەلیقەیەوە چی مەلا عەبدوڵای گوتنی. ڕوباعی دوو قلمان هەیە. قلە چەند چییە؟ مجرد. ئەوەیش مەلا ئەحمەدی. مجرد. مجرد فعللە بەس وەزنەکان لەبەرکە. فعللە فعللة فعلالا. زلزلە زلزلة زلزالە. ئەو کامە خۆش بوو لەبەرکە برایان عەزیزم ئەو مسەوایەکە لە بۆ مەصدەری فقط چم لە بۆ دەکەی وەزنی فعلەکەم لە بۆ لەبەرکە وەزنی مەصدەرەکە و یەک نمونە بەو جۆرە فعللە فعللة فعلالا زلزلە زلزلة زلزالا بەس ئەوەندەم لە بۆ لەبەر کە مەصدەر سەیتەڕە کردی هەر ئەوەندەیە لە پۆل یازدەش لە کۆرسی دووەم هەیە باشە فعللة فعل ئه باشە لە مەزیدەکەش چەند وەزنمان هەیە؟ سێ. أفعل إفعالا أكرم إكراما فعل مفاعلة فعالا شاكر مشاركة شراكا. ئەوە جیاوازەکەی چێ گوتمان کاکە فعلالەن لە بۆ ئەوەیە کە مضاعفە و پیتەکە دووبارە بوویتەوە. دەست خۆشی. فعل فعل تفعيلا شكر أو عفوا كرم تكريما. خماسەکە. دوو ئەو پێنج وەزنمان هەیە دویان بە تا دەست پێ دەکا سێیان بە هەمزە دەست پێ دەکا ئەو دوانەی کە بە تا دەست پێ دەکا لە مەصدەرەکەی فقط پێش کۆتایی دەکەینە ضمە مثلا تفعل تفعلا تكرم تكرما تفاعل تفاعلا تقارب تقاربا. ئەمما سێکەی دیکە بە هەمزە دەست پێ دەکەن افتعل انفعل افعل افتعل افتعالا اقترب اقترابا انفعل انفعالا انكسر انكسارا افعل افعلالا اخضر اخضرارا. باشە ئاخیرشی سوداسەکەمان چ بوو؟ استفعل استفعالا استقرب استقرابا. والسلام مسك الختام يا جلالة ملك الهمام. والسلام.